لی پرتوخانه خانه یا لی کامپا دومیز سمینارک هات پێشکەشکردن ژلای دکتۆر هۆگر تەوفیق ڕێڤەبەرێ بە شێمەی ژووی لیزان کوازاخۆ لەسەر بێردۆزانەتەوا کوردی د کۆمەڵا خێبووندا یاگۆ هاتی دامەزراندن لە باژارێ بەحەمدون لە لبنانی د ساڵە 1927دا لەسەر دەستێ هژمارێک ji وڵات پارێزن مڵەتێ کورد بە بەشداربوونە هژمارێک ji خەڵکی ڕۆژاوای کوردستانی یەن لە کامپا دومیز نیشتەجی دەبن. هەکی ئەم ساکینە دیروکی ئەم بین ساکینە کو گەلە بیردۆزانە تەواتی کوردی گەلە قۆناغا ڕابووری بەس یا گەشتیا قۆناغا خۆی بوون ینی پتر گەشەکە مازنەدا ئەم پتر یا بەرفرە بووی مەدید کو خۆی بوون فعلەن تەثیرەکە مازن هزرانە تەواتیا کوردی کرد ینی هەکەم ساکینە ئەول جارە خۆی بوون مەثەلەن تێت بیردۆزانە تەواتی مەدیدات قالبەکیدا و ئەف بیردۆزانە تەواتی گەل بزاوانە تەواتیا یا کوردی پرڤەچت ئێکی شواتشتە مەثەن و ئێکی شواوید یا بیردوز یعنی بیردوزانه تواتیا یا خویبون هزر چی کرد خویبون هزر خیلی کرد گویی وید ام سمای دولتی که چه کین وید ما خیرت به سروی عردی کو فعلا ام مستحق وید تشتی بین کو ما شرع سر خانیت خو کرین شرع سر عردی خو کرین شرع سر مال خو کرین براسته اف سمینار وسانه پرمفانه سودک مزن جتی ورگرتن کسین پسپورت بواره خدا کسین دکتور کسین زاناد دیروکا کردی دا ام خوازن دم خو ترخام بکن و بین جم کسین می ایرو پنابر بوی اگر نخوشیا کل سوریه چه بوین اوان پیزانی نه خو و پسپوریا خو پیشکشی ملت خو بکن چنگی جیان نبس هم خوارن و خوارن و رنشتنه جیان زانبون جیان معرفته حزر بوچون نتوا کردی د اواکرنا کوملا خیبوندا خالن گرگشا و سمیناری بون ل کامپا دومیز بو برنامه آرک جمیل اوسی کامپا دومیز